ئازان خۆشەویستمان لە تەوەری یەکەمی بەرنامەکەماندا باز لە پاراستنی شوێنەوارەکان دەکەین و لەگەڵشیدا ڕۆڵی لە کەرتی گەشت و گوزاردا دەزانین لە زۆرێک لە وڵاتاندا زۆر گرنگیەکی تایبەت دەدرێت بە بابەتی شوێنەوار بۆی کە هەم مێژی وڵاتە دەردەخات بۆ هەموو جیهان هەم دەبێت ماوەیە کە گەشتیارێکی زۆر لەو ناوچێ بکات زانین هەرێمی کوردستان تا چەند دەوڵەمەندە بە ناوچە شوێنەواریەکان و تا چەند گرنگی دراوە بە پاراستنیان وەک پێشتی ئاماژەمان پێکرد لە چەند هەفتەکانی پێشووتردا و ماوەی چەندین ساڵە زانکۆیەکی بەریتانیا خەریکی لێکۆڵینەوە بوو لەسەر ئەو ئێسک و پرووسکەی کە لە ئەشکەوتی شانەدەر دۆزرایەوە کە ئەوان ڕایانگەیاند کە مێژۆکەی دەگرێتەوە بۆ زیاتر لە 7000 ساڵ بەر لە زاینی کە ئەمەش بۆ خۆی سەرمەنێرێکی زۆر باشە لەبارەی مێژووی و هەروەها شوێنەوار لە هەرێمی کوردستاندا گفتوگۆی زیاتر دەکەین لەبارەی شوێنەوار لەگەڵ میوانەکەمان بڕێز مامۆستا عوسمان تۆفیق مامۆستای زانکۆ لە بەشی شوێنەوار مامۆستا گیان زۆر بەخێر بێت سەرچاوە مامۆستا پێشەوینم بینە سەر ئەو ڕووداوە مێژووی وەک گرنگی کە لە چەند ڕۆژی ڕابردوودا ڕوویدا باز لە شوێنەوار مامۆ بکە لە هەرێمی کوردستان هەرێمی کوردستان لە چه ئاستێکدا لە بواری شوێنەواردا هەرێمی کوردستان وەکو ئەوەی کە کەوتۆتە ناوچەیەکی کێشە لەسەر لە ڕۆژهەڵاتی ناوەڕاست لە ماوەی ئەو بۆ نمونە چەندین ساڵی ڕابرد و تەقریبەن لە دوای ساڵی 1980 هەتا وەکو ساڵی 2010 تەقریبەن چۆن لە ڕووی ئابووری و هێزدە هینێکمان لەسەر و یعنی گرفتێکمان لەسەر ئەوە هەبوو کە ئەتوانراکنە پشکنین بکرێ یاخو ڕیسەرجی گەورە بکرێ لە کوردستان بە هەمان شێوە ئەو گرفتە ڕوبەڕووی شوێنەوار بووە بەڵام خۆشحاڵن لە دوای ساڵی 2010 دەرگای کوردستان کرایەوە بە ڕووی وڵاتانی ئەوروپا و بە ڕووی وڵاتانی دنیا ئەماوای کرد کە زانکۆکانی ئەوروپا و زانکۆکانی ئەمریکا و وڵاتانی تر ئەوانی کە لە بابەتی شوێنەوار کارەکەن دەرگاکانیان بۆ کرایەوە هاتنەوە هەرێمی کوردستان و خۆشحاڵیەوە بەڕێبەرایەتیەکانی شوێنەواری لە کوردستانیش بەپێی ئەو یاسایی کە لە عێراق پێڕەوکرا بوو یاسای شوێنەواری ڕێگەدانیان ئەکرا بۆ کنەوپشکنین لە بابەتی شوێنەواری ئەمەش وای کرد کە چەندین سەردەمی نادیار هەبوو لە کوردستان ئێستا بە خۆشحاڵیەوە دەربارەیان ئەزانێت بۆ نمونە پێش ساڵی 2016 جاری واها بۆ نزیکەی 20 زانکۆی گەورەی ئەژنەبی لە کوردستان کاریانەکرد لە بابەتی شوێنەوار ئەمانە هەمووی لە ڕووی زانستیەوە دەرگایەکی زۆر واڵاکە لەسەر کوردستان وا ئەکا کە خەڵک لە کوردستان یاخورد بابەتی شوێنەواری لاسی لە کوردستان زۆر بچێتە پێشەوە ئەم بابەتی شوێنەوار ناسی هەر ئەوە نییە تۆ گۆزەیەک دەرکەیت یاخود مۆزەخانەیە بکەیتەوە ئەمە دەرگای کوردستان ئەکاتەوە بۆ زۆر بابەتی تر هەم لە ڕووی سیاسی و ئەتوانی سوودی لێ بینی هەم لە ڕووی ئابووری و ئەتوانی سوودی لێ بینی وەکو گەشتیاری شوێنەواری و هەم لە ڕووی زانستیشەوە ئەتوانین سوودی زۆرە بۆ هەموو وڵاتانی جیهان لە ڕووی گەشتیاریەوە ئەمانە هەمووی وای کردووە کە لە ئێستا چاوێکی زۆر باش هەبێت لەسەر شوێنەوار لە هەرێمی کوردستان زۆر باشە لەگەڵ بوونی ئەو هەموو شوێنەوارێکە هەمانە لە ڕووی مێژیۆ دەوڵەمەندین ئێمە ئایا توانراوە سوود لەم شوێنەواراندا ببیندرێت لە ڕووی گەشت و گوزارەوە بێت لە ڕووی ئەوەیکە بتوانن زیاتر لێکۆڵەوەی زیاتر بکەن و بە دواشتی نوێدا بگەڕێن خۆی عێراق و هەرێمی کوردستانیش لەو جۆرە وڵاتانە بوون زیاتر گرنگیان بە نەوت ئەدا یعنی لایەنەکانی تری داهات زۆر گرنگی پێنادرایەکیان وەکو شوێن وەکو گەشت و گوزار حتما شوێنواریش بەشێکە لە گەشت و گوزار بەڵام ئیتر وا ئێستا کەوتۆتە سەر ئەوەی کە حکومەتی هەرێم و هەمیش لایەنەکانی تر گرنگی بە لایەنی گەشت و گوزاری شوێنواری بدەن بەتایبەتی ئەم ڕووداوەی کە لە ئێستا هەیە لە بابەتی دۆزینەوەکەی شانەدەر ئەکرێت زیاتر وا لە حکومەتی هەرێمی کوردستان و هەمیش عێراق بکات کە زیاتر گرنگی بە لایەنی شوێنواری گەشتیاری شوێنواری بدەن ئەگەر وان نەکەن یعنی بۆڵە چانسێکی زۆر گەوریان لەدەستداوە لە بابەتی ئەوەی کە تۆ دەرفەتێکی باشی لە بەردەستایە شوێنوارێکی زۆر باشە هەیە نەتوانی سوودی لێوە بگیرێت یعنی لەم کاتە بەڕاستی زۆر زۆر پێویستە کە حکومەتی هەرێمی کوردستان ئێستا دەرگا بکاتەوە بە ڕووی گەشتیاری شوێنواریە زۆر باشە مامۆستا ئەو ئێسک و پرووسکەی لە ئەشکەوتی شانەدەر دۆزرایەوە چ دەستکەوتێک دەبێت بۆ عێراق وەگشتی و هەرێمی کوردستان بەتایبەتی تر
اخوی همو دوزینوی کی شونواری سوای له هاتو له جهانا اگر هر ولاته گبیت له روی جهانی و به یک چاو سیر اکریت یعنی من سه شونوار به ملکی همو نتو یک حساب اکریبون من کومل شون من هله دنیا خرامت لیست اه له خرامت لیست یونسکو به پاراستن یعنی لبروی شتکه اونه نادر اونه نوازه همو دنیا گرینگی پیدا بو پاراستنی هر واژ بو پی امش حتما بو امی شانیدر گرینگی شانیدر له کومل رو و یکم او اسکانی که دوزره و تو نون را و مروفی نیندتا خوی از شو مروف و نگ مروف یعنی که حتی که الان مروفی نیندتال امجور مروفی خومنین گروپی که تیری مروف و نماون نزیکی 40,000 سال پیش است او جور مروف و نماون لزنستا که حتی که پولینی ام همو اسکی که لسرک را و تو هر گروپی نوی که باشو خومن جی مروفی عقلین او جور مروفی که نوی شو مروفی اما بزاتی با شو مروف نوی اوین شو مروفی نیندتال است نماون لسر زویاد نزیکی 40,000 سال یعنی هیچ بلگه یک معنیه که ل دوای 40,000 سال و جیابن امر وی خوام امر وی جیر تقریبا تمنی خوام لسر زوی به پیزانستی شنواری نزدیک 150,000 سال ابین لسر زوی هین او انی تر نما و نو کاری نما نکی ایا یم زالوین بسر او انا جینگا کوای کردو که او ان تو ان چیتر بر دوام بن او بابت کی تر بلم او کوت مشانی در گینگی که او زورترین مروی او شیو مروی له دوزراوت ول جهانه الله هیچ شیو نکی دنیا نی ابو شیو کومل کی زور به یک او بدوزریته و هر وه اسکخان شی زور به باشی پاریز راون لبروی له نو اشکو تابو له قولای کی زور انزگی 11 12 متر ام اسکل شیر زوی ابو بشخانی تری جستی تقریبا سال 1960 کان لالان رال سلوکی او زانایکی امریکی بو او دوزراوتو بشخی تری دیار نی بشخانی جستی تنها کله سرکی است دوزراوتو ل سال 2016 او تیم زانکو بریتانی دوزیانتو یعنی اکریت اما لداهاتو اشتی زیاتر بدوزریتو هم لاشکوتی شانی در و هم اشکوتی هزار مردیش من هیا اویش اگر چی تا قولایکانی پیه چلویش جوری که تیری مروف یا خود امتیدادی او جور مروفانه شیو مروفانه بدوزریتو حتما اما بو درگاه بو زنگوکانی دیکش بین بو هرم کرسان لکولینو بکن توجینو بکن لسر بابتی شنوار بدنیایی اخوی پیش ام شانی در زورک لزانکوکان زانکوکانی اوروپی بونم من زور جنای کوردستانی نه هنا لا لكن وبشکین نه کان یخو لراپورت کان خوان به بیانوی او گوای لولاتی تر دراوس کان ولاتانی دراوس او ان کین وبشکین نه هيا نه کوردستانی بنو سی با زاتری انو سی باکور عراق لترسی او لولاتانه در نکری یخو کی گرفت ام بو دروز نکریت بلهم امیان او ترسیش کان لا اوانی لبروی همو دنیا اسال کوردستان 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 تازه لو درچو یعنی ولاتی که خود شونک تو این کنترلی نیو کردستان که ام براسی با حکمتی هریمی کردستان بیت زیادتر ایجلا سر ام بابت بکات جوری کات و کخوی جوری یعنی نبیت یعنی حقی خوی پی بدات حقی خوی پی بدال لری چند شته که یکم اهل کردستان خلق یه متشن مروینی اند امروز شو مروانه ناسی یعنی سال اوچه هنده خلق پیوای کتیو باسی مرو یعنی شو مروینی اند تعلقی لوچه با کافر بزنه ولی باب خوی جوره لدين اسلام حضرت ادم يكمن مروه ونيا يما يعني لهم زانكو كان باش شو نوارو باش كان الشريعه وانا ما توانيت حكمتي هريم ياخذ وزاره بيوندي داركان دانش كومال سيمينار وورك شوب يغرب كان بيك ودانشين ام يعني امد الضنيان يعني حضرت ادم كخوي غورا دروسي كدو يكمرو او يعني براوي يعني او اشتكي بس اي امرو وانا امشه و مروانه خوای گوره پیش او مرو وکی ترشتي کی تری درس کدو بو تحقیق کردنه ول سر زوی اشتي کی تره بو ان ام بابتانه لریدیو لری عین و ناب لی بترسی لبروی امه برو معنی که عین اسلام یعنی عینی کی خوای خو نردیت هیچ حالو کم کوتی کی یعنی او امین لبابتی شو نوارو لویکه اسال سر زوی ایجل بابت شو نوار کان یخل لانا لیکولینو لسر جانی مرو وکین ابي زاتر بتوانیش تک بدو زینو که بگن جد اخود لگل این اسلام لبروی قاعده یک معنیه توش تانه دوزی تو لنا قاعده که جگه ابیت و نه کیت دروی یا ساکن اما شو خوی بالا دز به معنی فرمی القرآن پیروز دا بگرن بدوی زان کل سیلو فی الارض فانظرو کیف کان و راس فرمی مش بخویر بلگی از باشا لکاتی کی کاتی دک ام شنوارانه د وزیر تو زور کزلانه هو بدهم خو ام کوم بخوانی ام شنوارانه فست ام چیپ کین یخد لانی پوند دار کان چیپ کم بو اوکا لکاتی دوزینو شنوار یکدا مور کی او شنوار بگرید
وەکو ئەوەی پێشتر ئاماژەم پێکرد کاتی خۆی کە لە ساڵەکانی لە سەدەکانی ڕابردوو ئەوروپا و ئەمریکا کۆمەڵێکی زۆر شوێنەواری وڵاتانی خاوەن شوێنەواریان بردە دەرەوە، ئیتر لە میسرەوە، لە عێراقەوە، لە سووریا، لەم وڵاتانی کە شوێنەوارمان هەیە، هەستان بیردۆزەیەکیان پەیدا کرد. ناوی بیردۆزەیەکیان هەیە، ناوتیان شوێنەوار مڵکی یەگام و گەلانە. لەژێر ئەم ناوە ئەڵێ ئەو شوێنەوارەی ڕاستە هی تۆیە لە وڵاتی تۆ دۆزراوەتەوە، بەڵام ئەما بۆ نمونە مرۆڤی نیاندرتاڵ مرۆڤێک نییە بڵێن تەنها هی کوردستان بێ، ئەم شێوە مرۆڤەکەن هی کوردستان بۆ نمونە لە ڕووسیا لێی دۆزراوەتەوە، لە ئەوروپا لێی دۆزراوەتەوە، لە تەنانەت ئەمەی شانی دەر لە کوردستان یەکەم شوێن نییە کە مرۆڤی نیاندرێ، ڕاستە زۆرترینە، بەڵام لە کوردستانی ڕۆژ ئاوا بڵێن لە سووریاش لەش ئەشکەوتێکی ترمان هەیە، ناوی ئەشکەوتی دوودەریایە، ئەویش مرۆڤی نیاندرتاڵی لێ دۆزراوەتەوە، زۆر زۆر مێژەکەی کۆنترە بۆ ئەمەی شانی دەربووە. ئەو بیردۆزە هەیە لە دنیا شوێنەوارەکان هەموو گەلان ئەیپارێزن، بەڵام ئێمە ئەبێ ئەو بابەتە بۆ خۆمان سوودی لێ وەرگین. بۆ نمونە ئەتوانرێ وڵاتان ئەو وڵاتانی کە لەم بابەتە گرنگی پێدەن فەندیان لێ وەرگیرێت، فەندەکە بۆ هۆی مۆزەخانە بکرێت. و یعنی ئێستا ئێمە ئەو هەموو مرۆڤە شێوە مرۆڤی نیاندرتاڵ هەیە، هیچی لە ئێسقانەکانی لە کوردستان نییە، هەمووی لە ئەمریکا و ئەوروپا و ئەو باشماوە دۆزراوانەی کاتی خۆی کە دۆزیوانێتەوە هەمووی براوە بۆ ئەمریکا. ئێمە تا ئێستا خۆمان سوودمان لێ وەرنەگرتەوە، وەکو گەشتیاری ڕاستە ئێستا ئاشکەوتی شانی دەر هینێکی جوانی بۆ کراوت، ئەی بەش ئەوە هەیە، یعنی خەڵک سەردانی کا، بەڵام هێشتا لە ڕووی کەلتوریەوە، هێشتا لە ڕووی تێگەیشتنی خەڵکەوە زۆرمان ماوە پێ بگەین بۆ ئاستی کە سوودمەند بین لە ڕووی گەشتیاری شوێنەواریەوە. یعنی شوێنەوارەکانی ئێمە وڵاتانی ئەوروپا سوودی لێ بین لە ڕووی گەشت و گوزارەوە، لانێ ئەوان گەشتیارێکی زۆرتر بۆ خۆیان ڕابکێشن. حەتمەن، وەکوتم کاتی خۆی ناڵێم ئەو شوێنەوارانی کە بران بۆ ئەوێ لە مۆزەخانەکان خۆیان پاراستوی یانە، دوای ئەوە گرفتێ هینێکی تر پەیدا بوو لە چەند ساڵی لە 20 ساڵی ڕابردوە، بە تایبەت لە میسر داوای ریپاتریشنیان کە ریپاتریشن چی، یعنی ئەو سەوارانی کە لە وڵاتان ئەو شوێنەوارانی کە براونەتە دەرەوە بگەڕێنرەوە بۆ وڵاتە ئەسڵەکانی خۆیان. ئەمە لە میسر ئەم بیردۆزە دەستی پێکرد و ماوەیەکی زۆر ئیشان لێ کرد، تەنها توانیان یەکێک لە مۆمیای فیرعەونەکان بگەڕێننەوە. بەڵام بەهۆی ئەو ڕووداوانەی کە نامرا بەهاری عەرەبی، ئەوەی لە میسر ڕوویدا و دواتر ئەم بەزمەی کە داعش لە کوردستان و عێراق دروستیان کرد، وایکە زیاتر ئەوروپا ئێستا ئەڵێن باشە ئەوە ئێمە ڕازین ئەیگەڕینەوە بۆ وڵاتەکانتان، بەڵام ئایا ئێوە توانن بیپارێزن؟ ئەمەشێکێکە لە گرفتەکان، یانی ئەمە ئەو گرفتەشمان هەیە کە تا ئێستا نەمانتوانیوە ئەمنیەتێکی وا دابین کەین کە لە ڕووی شوێنەواری، یانی دڵنیابی کە بۆ نمونە ئەو شتە پارچەیە بۆ نمونە کە هاتە وڵاتەکەی خۆت تێک چوو، جارێکی تر ناتوانێت چاکرێتەوە یاخود دەستکاری کرێ. بۆیە ئەم هێشتا لە ڕووی ئەمرێتەوە، ئەم وڵاتانە بە وڵاتی سەقامگیر نازانرێ، بۆیە ئەو پارچانە جارێ زەحمەتە بگەڕێنە وڵاتەکانی خۆیان. باوە سەبارەت بەم شوێنەواری دۆزرایەوە ئێسکو پرووسکی خاتوشانی دەرۆک زانکۆی کامبرج ئاماژەی پێدەکات بڵێ لە ئایندەیەکی نزیکدا دەگەڕێینەوە بۆ هەرێمی کوردستان بۆ خۆی ئەمە دەستکەوتێکی گەورەش بەتانە پێکەرەگەشی بگەڕێننەوە. خۆی ئەو پێکەرەکە ئێسقانەکە دروست کراوەتەوە، ئەمە ئێسقانەکە هەر ماوە، ئەمەیان بە 3D باخود بە لێزەر، ئەوانە ئێمە توانین داوا بکەین کۆپی بمان بۆ دروستکەن. ئەوەش یەکێکە لە ینەکان حکومەتی هەرێم مۆزای بەڕێوەبەرێتی شوێنەوار ئەتوانێت داواکە کۆپیمان بۆ دروستکرێ بێتەوە لە کوردستان، یانی لە زانکۆکان یاخود لە مۆزەخانەکان خەڵک چ سەردانی کا بووی تێبگا لەوەی کە ئایا ژیانی مرۆڤ پێشتر چۆن بووە لە سەر زەوی، یعنی جۆرەکانی مرۆڤ و شێوەکانی مرۆڤ و چۆن بوون. یعنی بابەتی شوێنەواری بابەتێکە زۆر پشت، یعنی زۆر پشتڕاستی ئاین ئەکاتەوە ئەگەر بتوانین ئێمە ئیش لەسەر ئەو بابەتە بکەین. بۆیە بەڤە نییە دەستکاریکردنی شوێنەوار و ئیشکردن لە بابەتی شوێنەوار. ماوسەوەسمان زۆر خەڵک، یعنی ئەم مودەتە بیلەوە کردو باشی چۆن ئەمە بە چ پشکنینی دەرەکەوێت کە ئەوەن 10 ساڵ ئەمرۆڤە ژیاوە و پشنیانە چین دوهانی زانستی چیە لەو بارەیەوە؟ زانستی پزیشکی شوێنەواری هەر تەنها ئەمە نیە شوێنەوارەکە دەرکێت، کۆمەڵێک فەرعی تر هەیە لە ناو زانستی شوێنەواریە، پشتگیری ئیش لەسەر زانستی شوێنەواری ئەکەن. بۆ نمونە ئێستا ئێمە گەشتوونەتە ئەوەی بابەتی جەماعەتی کیمیا و بایۆلۆجی، گەشتوونەتە ئەوەی تەنانەت ئەو مردوانیش کە مردوون پێش 3000 5000 6000 ساڵ لە ڕێگەی دانەکانیانەوە ئەتوانن بزانرێ ئەو ژەمانەی ئەو چەند ساڵانەی ئەخیری چی خواردووە، یعنی گەشتوتە ئەو ئاستی لەبەرەوەی بۆ ئەمەشوەر بەتەمان وابزانم بەتەمان ئیشەڵا لەسەر ئەوەش ئەکرێت. ئەمە ئەو یەک دوهای ئەتوانرێت ئیش لەسەر جۆری نەخۆشینەکانیان کرد، ئایا چ جۆرە نەخۆشینێکیان هەبووە، نەخۆشینی بۆ ماوەیان هەبووە. ئەم بابەتانە هەمووی لە ڕێگەی DNA و کۆمەڵێک مادەی تر هەیە، کاربۆن 14 PLN، کاربۆن 14
لناو اسقی هموم عن هموم مروفیک جوری کربن هی جوری ماده هی او ماده به پی مروری زمان اپوکیت نهت نامنی بون من است سال رابر دوک او کاتی ک رال سولیکی ایشیا کل کردستان و ل عراق تمنی او ماده ای تو عنی تشخیص از سال دیاری کرد بلام اما او ام 20 ساله تمنی ماده کرد گشی کرد و یعنی تو ان را بر به او جور ماده بدرید تو ان تا 7000 سال ذات بگات او انش لو چ 20 سال را ده تو تو ان تمنی او مروفی اساه معنا بگرته بو سردمی کی زور دواتریش لبروی اما ده المنت او انا تو ان اخوند نوم هي تمنی ام کسل 7500 سال درکوتو یعنی لو کاتاجیا زه واشه او تی معنی که لرا کار اکانو بچوین شونار کان اگرن او کسانی که له خوماند له زنګو کان ده هن حزیان بمچوره قران انا هه چانی انا سدلو تی معنی بن لګل یانا بن بله به تاکید سا له خو له بروی شونوار ته برابر اخو شونه شونوار کان سبب برابر تی گشتي شونوار یعنی اوان کاتی کتی مکان دین یکم جا گره بز لگل اوان اکن ایتر اگر او تی مکه هاتی بید بون من لگل زانکو یک پیوندی ها بو بید او زانکو که بجدار بید لگلی اگر نه برای برایتی شوینوار فرمان برکانی اوان اچن لگل هن کارکن و ایشکن بیکو بلا امیتر راپورت کن و کنفرانسات و اوان زور بیکت زانکو کن ایش لگل هن بجدار بند ما واسه گنگتین و شوینانه کامانن لحریم کرسان در شوینوار یونسکو یا تو مارک راون و تو مار کردنی شان لپ محبت کمالی دهات و کمالی دستکوتی زور باشه با شنواره هول دادن بی بوجه نه هول دادن شنواره که زیادتر گنجی بودن و زندگی کنه که یونس که تو مار کرد یونس که کمالی از اور سه با تو مار کردنی شنوار بون من ایک لوانه شون که بر دوام بله ل بکار هنن بون من اس اوی قلای هولیر من هبو دو هم دستکاری نکرد ل لان او دست دولتی که هه بلند به پاراست نیب داو کو خوی دستکاری نه بون من اس قلای هولیر اگر به تو دستکری به بینای چی من تو ل درس کردن اونه یونس که لای خو دریا که ل لیست شنوار کان خو بو او که یونس کو لیست هه او جوازه او لیست یعنی ابي لیست کی جهانی همو ولاتان جهان پابند کنه به پاراستنیان بلهم او تر هم معنی بون من اسال کوردستان خو من شنواری کی تر من هی نه ما شونه کی یعنی هیچ اسواری کی تر نه ما پیلن برده بلکل نزیک چم چمال 8 ساعت له 200 هزار سال ایش اجنبی کان کاتی خو یک نوبشکینین یعنی کو دو امری بر دینی له دوزره او تو انا و کو شونوار هیڅ هیڅ نه ما راسته گرینګ نی له اسه خریته لیست یونسکو یانه لبروی شون یک نی بی پاریزید بل امو کو می جوخه کلو پلکانی استا او هر ماون زو شون الو بابت من هه یعنی له کوردستان که و کو شون نه ماون بل ام کلو پلکانی من هه زو شون تی دی هیڅ ته نه زانین له دهاتو له رګی روپیه و کو نپشکنین او انا اتوان رت سر ده مکانی دیاری که بون مزو شون تر من هه بو بشیر بینای تازه يعني بو بجر رقابانا ولا بروخ اصلي شو نوال لكونا بون ما باسي 3000 سال 15000 سال 20000 سال لكن زور يكلم شو انا 5 6 متر شنو تجر زوي يمج نايزانين روبيوي نكراوا لكاتي بون من بنايك دروس سكري جاديك دروس سكري قول اشنا قولاي او كات ادوزريتو ات لو كاتاتو اجهرشن فريا كوي اتو ان ري بباريزريت عندي كتير شي بداخو زوریش لناو چوه به ونی پروژه کانی اودان کردن او پروژه نه که درست اکرید زور جر سائق شوفل یک یا خود او کسی که ایشا که نزانی اما چی بری اکی لناو چی پی نزانی زور جر اگر بزنید صاحب مشروع کان اشار نو بوی تاخیر نبنو ایشا کان یعنی ونی تر لروی شهر زایی شونواری و توزک او بابتانه گرفت من هیلی شونوارانه تنها به هوی مروف کن و یا خود حکار سروشتش کاری گری هی یعنی بله ناوچونیان بله ناوچونیان به تاکید حکار سروشتی کن یکی که لحکارانی که ابیت هوی لناو بردنی شونوار بانه مونه چند سال را بردو 2007 بو بو ملرز قرسکان ها بو لکردوسان یکی که شونوارانی که همان بو بطاعتی لناوچو شون قلایک من هی پیلن قلای پشت قلای خود لأکیوت منطقی نیوان تاوگوزی منطقی شمیران ل نزیک در بنی خان هر بتاوتی له ناوچو او قلای به داخه و هر وه قلای شیروانش له منطقه کلار ایش زانی کی زوری پیگشت اما اما یک کله لا لو گرفتانی که هم انا اصلا یک کله عمر و انی که کاتی خو له شانید له ناوچو بردی کی گوره کو تو بسری بو بجر بردی کی گوره له کاتی کنوبشینه که یعنی پارچه کتلی کی گوره بسره بو یعنی هی اونه بو بلای مرو یا بیتی بسری او نه گوره بل لم یزه گوره تر بو گومان هه که عمر فش کاتی خو که ارمو مل رزه کوشت بیتی لا لکونه یعنی لسردمی خو بو رداوی لافا بو نمونه
ئاگر کەوتنەوە قەڵای هەولێر کاتی خۆی مۆزەخانەیەکی تاب و ئاگر بەبوونی ئاگر کەوتنەوە سوتا ئەوانە هەمووی ڕووداوی سروشتین و هەروەها بەڵام لە کوردستان دەستی مرۆڤ زۆرترین زیانی بە شوێنەوار گەیاندووە لە چاو زیانە سروشتیەکەیە بەداخەوە ئەمەیان بۆچی یعنی گرنگی نەدراوە هوشیاری خەڵکی تا چەند گرنگە لەم بابەتەیە کە گرنگی بدات بە شوێنەوار و بۆ مێژووی خۆی وەکو وتم ئەوەی بۆ نمونە زۆرێک لە شوێنەوارەکان لە ژێر زەویان نایبینین کاتێکە جادەیەک بۆ نمونە دروست ئەکرێت لە ڕێگای نێوان سلێمانی دەربەنی خان لە یاخود سلێمانی کەلاری هەر شوێنێکی تر سلێمانی دوکان جادەیەک دروست ئەکرێت ئەو جادەیە ئێمە نایزانی بەڕاستی لەبەرەوەی نازانی شوێنەوار هەموو شوێنە شوێنەوارەکان دەستنیشان نەکراون لە کوردستان ئەوە ڕوپێوانەی کە کرێت ئێمە زیاتر توانیمان ئەوانەی کە لەسەر زەوین بیان بینین ئەوی کە لە ژێر زەوی هەیە تا ئێستا ئیش لەسەر ئەوە نەکراوە ئەویش پێویستی بە کۆمەڵێک جیهازوینی خۆی هەیە کاتێکی زۆری ئەوێ ماوەیەکی زۆری ئەوێ پارەی زۆری ئەوێت زۆر شوێنمان هەیە هەر نایزانین وەکوتم لە کاتی ئاوەدانکردنەوە بینایەک دروست ئەکرێت مەشروعێکی گەورە ئەکرێت زۆر جار ئەوانە بەرجادە ئەکەون پێیان نازانیت ڕوودە بۆ نمونە کاتی خۆی هەر لە ناو شاری سلێمانی لە سەنتەری شاری سلێمانی بینایەکە بۆ پێیان وتو جنسی سلێمانی لە ژێر ئەوە بە قوڵایی 7-8 متر شوێنەواری لێبوو ئێوە درەنگ ئێمەش پێمان زانی کاتی خۆی کنە پشکنی لێکرا بە خۆشحاڵیەوە تۆزێک ئەوەی کە هەبوو یەک دوو مۆر ئەوانە لێ دۆزرایەوە تەمەنی گەڕایەوە بۆ تەقریبەن بۆ ئێستا 5000 ساڵ تەمەنی بوو ئێمە ئەگەر ئەو کەسانی کە لەوێ ئیشانەکە سایەخ شۆفڵ و ئەوان ئەگەر ئەوان پێیان نێزانەیە تۆ بەشەوا ئیشەکرێت و بە چیا بزانی ئەو شوێنە شوێنەواری بووە زۆر باشە شوێنەوارانەی کە هەیە ئەتا چەندێک هاوڵاتیانی خۆمان گرنگی پێ ئەدەن و سەردانی ئەکەن و هەر لە ناوخۆی خۆمانە بۆتە شوێنێکی گەشت و گوزارۆک و تۆ لە ناو بوارەکەدای تۆ زیاتر ئەگادارێت خۆی دوو جۆر گەشتیاری شوێنەواریمان هەیەکیان مۆزەخانەکانن دووهەمیان شوێنە شوێنەواریەکانن وەکو هەموو بابەتەکانی تر لە زۆر ڕوێکۆ لێ ڕازین لە زۆر ڕوێک شەو لێ ناڕازین بۆ نمونە هەندێ شوێنی شوێنەواریمان هەیە کە ئەکەونە دەرەوەی شارەکان بۆ نمونە ئەشکەوتی قسقاپان بەڕێوەتی شوێنەوار ناچار بۆ ئێستا عەزلێکی بۆ دروستکا لە بەرەوەی خەڵکە چوو لە ناوی ناڵێم هەمووی بۆ نمونە 10000 کەس سەردانی کردوێ پێنج گەنج کەسێک ئەو پێنج کەسە چون دەستکاریانەکە بە پەمپ لێیان ئەنووسی ئەمە حەفارەی نازانم چی و ئەمە عادل کێ و ئەمە دڵی من بۆ تۆیە و ئەم شتانەیان لەسەر ئەنووسی کە یعنی بۆ هۆی تێکدانی شوێنەوارەکە زۆر جار ئێمە کاتێکە لەگەڵ تیمێکی بیانی ساڵێک 2000 و چەند بوو تیمێکی بیانی یابانیمان بردە سەر شوێنەوارەکە بەڕاستی شەرمەزار بووین هەمووی نووسین و هەمووی کابرا تێ ناکات ئەڵێ من معقول نییە لە وڵاتێکی دوورەوە دێم بۆ سەیری شوێنەواری ئێوە ئێوەش ئاوای لێیەکەن ئەمە هەیە ئەم دیمەنە بچووکانە هەیە یعنی بەڵام تۆ نازانی چەند کەسن واکە بەڵام شوێندەسەکەیان دیارە بەداخەوە ئەو گرفتانەمان هەیە بەڵام خۆشحاڵیەوە باشە خەڵکێکی زۆر سەردانی مۆزەخانەکانەکە سەردانی شوێنە شوێنەوارەکانەکات بەڵام لە چاو ئەوەی پێشبینی ئێمە نیانی لە کوردستان بۆ نمونە لە ماوەی هاوینێکە بۆ نمونە 500000 کەس سەردانی مۆزەخانەکە ئەوە نییە ئەو ڕێژەیەمان نییە بەداخەوە بۆی دەکرێت لە کەرتی پەروەردەشدا هەر منداڵان لە قوتابخانەدا ینی ڕابێنێت ئاشنایە بکەن بە شوێنەوار و بە مۆزەخانەکان پێمە بێمەژەت بوونی هێن لە ئەوش بەڵام زیاتر لە سەنتەری شارەکان یانی ئەوانی دەرەوەی شار بێبەشەبن بەڕاستی لە مۆزەخانەکان ئیشیش لەسەر ئەوە کراوە لەسەر پەروەردەی شوێنەواری یعنی شوێنەوار بەکاربێنێ بۆ فێربوون خۆی ئەسڵەن ئێستا مۆزەخانە لە جیهان ناڵێ دەستگایەکی فێرکاری ناڕەسمیە یعنی خەڵک دەتوانێت لە مۆزەخانە فێری شت بێ بەتایبەتی بۆ مناڵان بابەتە مێژووی شوێنەواریەکان هۆکارەکانیش زۆرە ئێمە کاتی خۆی ماوەیەکی زۆر هەوڵماندا لەگەڵ وەزارەتی پەروەردە و بەڕێوەبەرەتی پەروەردە ئیشمان کرد گرفتەکان ئەوە نییە بە یەک کەس و بە یەک لایەن چارەسەر کرێ بۆ نمونە وەزارەتی پەروەردەش خۆی ئەڵێ من خوێندنگام هەیە دوو دەوامی تایە تا سەعات 12 دەوامەکات منهەجێکی زۆر دانراوە بۆ خوێندن خۆتە زانی ئەمە دە 12 ساڵە لە کوردستان بایکۆت هەیە و ئەکرێ و دەوام نییە ئەو گرفتانەیەتە حکومەت وەزارەتی پەروەردە خواخوایەتی زۆرترین کاتی هەبێ بۆی مناڵ لە ناو مەکتەب بابێ و منهەج تەواوکاوە نیە چوونە دەرەوە بۆ شوێنەواریش بەلایەنی کەمە بۆ هەر پۆلێ ڕۆژێکی ئەوێت وەنیە ئەو ڕۆژە حکومەت ئەبێت پاسدابین کات مامۆسا ئەبێت لەگەڵی بێت ئەوە نیە ڕێخستنێکی ئیداری هەبێ بۆ ئەم ئیشە لە ئێمەش لە سلێمانی بۆ من یەک مۆزەخانی شوێنەواریمان هەیە دەرەقەتی ئەو هەموو مناڵە ئەو هەموو خوێندنگایە ئەو هەموو هینە نایە لە ماوەیەکی کەما حکومەت وەزارەتی پەروەردە زیاتر ڕێگادا لە مانگی سێ سەردانی مۆزەخانە کرێت مانگی سێش خۆتان نەزانن 15 ڕۆژی بەر عوتڵە و نەورۆز ئەوانەکەوێت یعنی ڕۆژی وا هەبوو مۆزەخانی سلێمانی 1000 خوێندکار هاتووە
اخوی مزخانه که چنه بچکولانه یعنی تو هزار خوین که اربینید نه تو انفیر بن نه تو انسودی لیوار بن ما مساکه خواه خواهیتی بخیرهی بی باو برواته و بوی بسلامتی بیانگینه تو مزخانه کش اوانی که لیوی سرپرشتی هرکن خواه خواهیانه کمترین زیان بر مزخانه و شونه هرکن که لبری تو هزار منال کهیت جگه یک بیگ روش یعنی ساعتی واهی صد منال نوقع کن هاییان و را کن خود زانی کنترول کردنیان زحمت بوی اما توان ری یعنی لمزخانه کن او به یارمتی حکمتی هری مزاردی پرورده که تذکره به اوی که مزخانه ببریت نه قطابخانه کن یعنی کمال پرچی شوینواری کپی کرده و درست کرده و کمال خلق را بیند ما مستعان و آنی لبابتی شوینواری بونو من هر خوندنگه روژه کمال کسب چید او کات او زور باشتر ابید که هم خون کارکنه تو آن سود من بن همیش که ایکی زور اگر تو بوهر دوله هن حالا سر قصه تو منش که بمن علی ل مکتب بردو یعنی با مزخان دستم پی نخست نستر شانی گوه نه آوره بالضبط بریز بقی تاری ام بری حتی سرش تک من که موصل ول آبانی کردی نه هر بجوانی سر تاکی من یعنی خم لبری ایش مزول یعنی تو جینه وشتن لبابتی پروردین هم مزخانه کرد یعنی زور به تاگ من هست که من علی تو آن سود من به بتای بتی من علی بچوگ کن دستی آن خانه سر شانی گوه قیتار علی برو یعنی هیچ نبینید تو هی ناو تبوی شتک فیر به هی ناو تبوی هر هیچ نبدانی شد یعنی دو روز دانی شد از روزک دانی شد بله تو چیش تی گرینگ با تو و نیب کی شر و چیش تی بلای تو گرینگ و نیب کی بوی مینه تو ولی میشکه تو جاریش جاری و بوانو رپورت کنم با بنویسن چی تنبینه هیچ نبینه هیچ نبینه ما مثلا لکوتای دا امی شنید در که دوز رای و میسکو پروز که دستکوتی چی دبید با ما مستانی زنکوی ایرا با تو جینه و تو جرانی ام بابتانه و گریگه که لیچی داده به تو او مانا چون ده توان سود لم اسکو پروز که ام شوینوار گریگه ببینی؟ خوی او زنستی شوینوار دنیا زنستی که تازه هست بله به هم و هر و ها پاره که زوری شده هست اوش یکی که گلگ گرفته کنی تر بونم نیست او زنکویی که حتی او کنو پشکینی نیکرده لوا چه اگر بلیم 200-300 هزار دلاری زیاتر صرف کرده. دم که خیلی کیش چیز. یعنی او دلنیام زیاتریش مصرف. لبروی که فحص دی این ای کن زوری اول لبروی درس کردنی مدل کن زوری اول. یعنی ام اسکه که درس کرده بو. یعنی توا و پارچه پارچه بو. یعنی او نیه آوا به ماهت. یعنی لسر زویی کی آوا به پارچه پارچه که یعنی پارچه تی اله به خدر نوکی بو اونو بچوک بو تو اسکه که یعنی 7000 سال لجر زویه قرصه هایی زوری لسر بو جولی زوی و اوانه شی و هب بو اسکه که تقریبا اوکو کاخص یک لسر عرض پان بو بو اما حل گیره و تو سل نماوی که زوره چندین سال کچک لیوه یعنی که مال خلق اختصاصی هن لدرس کدنوی اسکی مروه بکن و اشکدنه لسر اسکی مروه بکن یعنی ام کسی تایبت کرده و بس بو درس کردنوی اما اما همون ساله همون معنیه ابه موچه های گره و این هر بلاینی که ما 3000 دلار یعنی 3-4000 پاوندی وار گرتو اصاب که با ماهی 8-9 سال بس ایشی لسر اما کردو اما یعنی فنده که زوره براسی لطوانه حکمتی هریم و زنکو کانی کردستان و اوانانی خود ما نزانین اما لکردستان گرفتی دابین کدنی موچو تننده او یکی که لگورتین گرفته کن جاور او اما تی مکانی خو من شو نوار تره بخوین که ارکانی خو من بین با کنو پشکنین ببلاش اچین یعنی اچین کنو پشکنین اکی اینو اگرین او اینو با راهنانی خوین که ارکان بویا بابتی شو نوار اگر پشگیری زنکوکانی اوروپا و ولاتانی تیری لگل نبید زور زحمته اما لکردستان توانی هیچ کن دستکان خوشم مصاحیان زوس پاس با مصاحیان خوش حالم زوس پاس زوس پاس تا کن کار می‌کنم.